انجام ندانی هەڵبژارنەکان لە کاتی دیاریکراوی خۆیدا و دواکەوتنی پێگەنانی کابینەکانی حکومەت لە هەرێمی کوردستان بووە بە کلتورێکی ناشرین و پارتی و یەکێتی بەردەوام لە پێناوی بەرژەوەندی خۆیان و ململانێ و ناکۆچیەکانیان پەنای بۆ دەبن. زیاتر لە 3 مانگ تێپەڕ دەبێت بەسەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان، بەڵام تاوەکو ئێستا کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان پێک نەهێنراوە. تەنانەت دەستەی سەرۆکایەتی پەرلەمانیش پێک نەهێنراوە. بەڕای چاودێرانی سیاسی، هۆکاری سەرەکی بەردەم پێک نەهێنانی کابینەی نوێمی حکومەتی هەرێم بۆ ناکۆچیە سیاسیەکانی نێوان پارتی و یەکێتی دەگەڕێتەوە. هەرچەندە گەڕێکی دانوستانەکان لە نێوان لایەنە سیاسیەکاندا ئەنجام دراوە، بەڵام هیچی لێ سەوز نەبووە. بە پێی زانیاریە ڕۆژنامەوانیەکان گرفتی پارتی و یەکێتی لە پێشتردا لەسەر کۆبوونەوەکان بووە، بەڵام ئێستا لەسەر شێوازی ئەندامانی وەفدەکان ڕێک ناکەون. لای پارتی ناوی یەکێتی بۆ شەراکەت گرنگە، بەڵام دەیەوێت بزوتنەوەی گۆڕانیش ڕازی بکات و لە دەرەوەی کابینەی حکومەت نەبێ. لەگەڵەوەشدا یەکێتی نیشتیمانی نایەوێت لەسەر حسابی ئەوان بزوتنەوەی گۆڕان ڕازی بکرێت و بەشداری حکومەت بکات. هاوکات ناکۆچی ناوخۆی و بەرژەوەندی باڵە جیاوازەکانی ناو یەکێتی و پارتی کاریگەری لەسەر درێژکردنەوەی قەیرانەکان هەبووە. بە شێوەیەک لە ناو یەکێتیدا ڕاجیایی هەیە لەبارەی ئەندامان و سەرۆکایەتی وەفدی دانوستانکار. لای پارتی دیموکراتیش ناکۆچی هەیە لەبارەی پێشخستنی پاکێجی پێگەنانی سەرۆکایەتی هەرێم و کابینەی حکومەت. لەگەڵ ئەوەی دواکەوتنی پێگەنانی حکومەت ئاماژەیەکی ڕوونە بۆ سەروەرنەبوونی یاسا و ڕێزنەگرتن لە مافە یاسایی و دەستوریەکان لە هەمان کاتدا، متمانە و کلێنی نێوان هاوڵاتیان و حکومەتیش فراوانتر دەکات. هاوڵاتیان و چین و توێژە جیاوازەکان خوازیاری ئەوەن کابینەی نوێمی حکومەتی هەرێم ڕەنگدانەوەی خواست و داواکاریەکانی خەڵکی کوردستان بێت، بەڵام بەپێی بەڵگە و ئاماژە ڕوونەکان لە هەر حاڵەتێکدا و لە ئەگەری ڕێکەوتنی لایەنەکان حکومەتی نوێ کۆمەڵێک گرفت و قەیرانی بە میراد بۆ بەجێ دەمێنێ، ئەوەش ئەگەرەکانی سەرکەوتنی مەحاڵ دەکات.